ئێمە وەکو مامۆستایانی دەزگای نوری حیکمە هەرستاین بە کردنەوەی خولێکی هاوینە بۆ ئەو مناڵە چاوگەشانە لەسەر ڕەوشتێکی جوان و لەسەر یعنی گوتنەوەی پیتەکانی عەرەبی و لەسەر چەند ئایەتێک لە عەفو چەند سوڕەتێک لە جوزی عەمە فێرمان کردن و لە گەر پەیامەکانی دیکەی وەکو لەسەر پایەکانی ئیسلام و پایەکانی ئیمان و ڕەوشتی پێغەمبەر و ژیانی پێغەمبەرمان فێر کردوون و ئەو دوو مانگەی لەگەریان بووین و کۆتایمان بە خولەکەی هێنا، بەڵام بەردەوامیش دەبین، یعنی ناو ئەو قوتابیانە لە دەیانکەین بە قوتابی نوری حیکمە و هەفتەی ڕۆژێک دەتوانین دەرسیان پێ برێن و لە کاتی دەوامی فەرمی مامۆستایانش، بەڵام دەیکەینە ڕۆژانی جمعە. ئیشەلا بەردەوام دەبین و ژمارەی قوتابیانیش 285 قوتابی بوون تەقریبا بەو دەورەینە بە کچ و کوڕەوە. دەستخۆشی لە کارگێڕی لقی ئەزموونی خەلیفانی نوری حیکمە دەکەین لە بۆ یەکەم چاڵاکی بە پاڵپشتی لقی سۆرانی نوری حیکمە توانیان ئەو چاڵاکیە و ئەو خولە هاوینە ببینن دەستیان خۆش بێت. دەستخۆشی لە باوکە بەڕێزەکان دەکەین. لە دایکە بەڕێزەکان دەکەین کوڕەکانیان کچەکانیان لە بۆ خولێکی ئاوەها لە بۆ ئەوەی کە منداڵەکانیان زایع نەبن وەکو جەنابی مامۆستا حەسەن فەرمووی منداڵەکانیان لە کۆڵان و لەو شوێنانەی کە باسی کرد پەروەردە نەبیت. دەستیان خۆش بیت کەوا منداڵەکانیان تەسلیمی ئەو مامۆستا بەڕێز و دڵسۆزانە کرد. کەعبەیە نوری چاوان ئیمامی بێنە قورئان کەعبەیە نوری چاوان محەممەدی میهرەبان ڕەسوول و تاجی سەرمان محەممەدی میهرەبان ڕەسوول و تاجی سەرمان نوێژە گوڵەگای دین ڕووناککەری ڕێگای ژین نوێژە گوڵەگای دین ڕووناککەری ڕێگای ژین یەخوا بۆ جەننەت بێتین لە ژێر. ناوم لاڤین سالارە زۆر دەست خۆشی لەو مامۆستایانە دەکەم ئیشاڵا هەر ئیشاڵا هەر ئەو خولە هەر بەردەوام دەبێت و فێرە پەرەی زۆر جوان و باش بووین. سوپاسی مامۆستا ڕێدور دەکەم چونکە بەڕاستی زۆر زۆر شت فێر بووم، پایەکانی ئیسلام و ئیمان فێر بووم، تەجویدم خویند، بەڕاستی قورئانم خوێندووە، بەڕاستی زۆر زۆر شت فێر بووم، هیوادارم هەر بەردەوام بێت ئەم خولە. دەستخۆش لە مامۆستاکان دەکەم کە منیان فێرە نوێژ کردیا قورئان و سوڕەت و سوڕەت و ئەو شتانەمان. مامۆستا.